بەناوی خوای گەورەو میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت. ڕۆژێکی نوێیە لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەمەوە بۆ باسکردنی بابەتەکانی ڕۆژ، ئەو بابەتانی بەجێماون باسی لێوە بکرێن ئێمە جیاوازتر باسیەکەین، ئەو تیپانەی کە کەمتر هاوڕێیانمان باسی لێ دەکەن، هاوکارانمان باسی لێ دەکەن، ئێمە هەوڵ دەدەین باسێکی تەواوەتی لێ بکەین کە خۆشتان نەزانن ئەم هەفتەیە هەفتەی چامپیۆنزلیگە و ڕۆژانی سێشەمە و چوارشەمە یارەکانی چامپیۆنزلیگ بەڕێوە دەچن کە ئەم هەفتەیە چەند یارییەکی گرنگمان هەیە، بەڵام لە دیارترین یاریەکان ڕاستە پێکانێکی زۆر بەرەو کێردویانەی گرتووە، بەڵام ئەمە لە قیمەت و هەمیەت و گرنگی یارەکە کەم ناکاتەوە کە ئەویش ڕوبەڕوبوونەوەی نێوان هەردوو یانەی بەرشەلۆنە و پاریس سەنجەرمانە بێت کە دوانەش دوایین ئامادەکاریەکانیان بۆ ئەو ڕوبەڕوبوونەوەی بە کۆتایانە. بەرشەلۆنە 2-1 لە ڕیاڵ سۆسیدادی بردەوە، پاریس سەنجەرمان بە دوو گۆڵی بێ وەڵام لە ئۆکسێری بردەوانێ و یاری داهاتوش لە سەر یاریگای مۆنجۆک هەردوویانە ڕوبەڕوو یەک دەبنەوە. تاوان لە ئەنجامەکانی دوێنێ سەرکەوتنێکی گرنگی ئەرسیناڵمان هەبوو بەرامبەر بە نیوکاسڵ و سەرکەوتنێکی گرنگی یاری لوتکەی میلانمان هەبوو بەسەر ناپۆلی و بەرشەلۆنەش بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە ڕیاڵ سۆسیدادی بردەوە. شتێکە بە تایبەت ینی من وەکو خۆم پێی نیگەرانە بم ئەوەیە کە تیپەکان تەنها لە بردنەوە باسەکرێن. یعنی بە نمونە ئەگەر میلان ئەم یاریش بەرامبەر بە ناپۆلی تەعادول بووە یا بدۆڕە، لە ناو social media ی کوردیە، لە ناو فەوزای کوردیە، لە ناو بینەرانی وەرزشی کوردیا بە هیچ جۆرێ باسی میلان ناکرایەوانێ، بەڵکو دواکەوتنی میلان دواکەوتۆ بۆکەی بۆ کاتێکی ترکە میلان یاریکی تر باتەوە، یاریکی گەورە دەرکەوێت. چونکە بۆ ئێمە زۆرێک وازان بەس ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەیانن، ینی بەس حساب بۆ ینی بڕوا بکەن بەس 90 دقەی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە بینن، هیچ 90 دقەیەکی تر نابینن. ئەوانی تر هەمووی بەچییە؟ بە highlight ێکی یاری یاوە تا بە ئەنجامێکی یاری لە ناو app ەکەوە تۆ زانی ئەم ئەنجامە وایە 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 و بەم جۆرە ڕێگە بێتەوە. باسەکەی من لەسەر ئەوە یعنی درێژەی پێ نایم بەشکە دڵنیا بن لەوەی کە کێ ئەتوانێ باسی میلانکە، کێ ئەوەی کە ینی دانیشە متابعی بیرتانە لە ماوەی ڕابردوو چی لەسەر ئەتلەتیکۆ مەدرید دەوترا؟ سیمۆنی دیفاعیەکە و هجوم نابە و هجوم نابە. من جمعەش لە دەرەوەی یاریگا پێم وتن، وتم والله کێشەکە سیمیۆنی نییە، هەل دروستە بێ ئەم تیپە باش یاریەکە، هەلی باش دروستەکە، بەس چی بکە ئەلڤارێز پەنارتیە فەوتێنێ، چی بکە گریزمان گۆڵی 100% فەوتێنێ، چی بکە سۆرلۆس گۆڵی 100%، یعنی هەموو یاریە چی بکە یاریزانەکانی دوو big chance ە فەوتێنن. کاتێ تیپ دوو big chance ی فەوتان تۆ ناتوانانی یەخەی ڕانەر بگری بڵێ ئەوە بۆ تەعادول بوون، ئەوە بۆ دۆڕان. کاتێ تۆ دانیشی لە یەک و یەکە یا لە هیچ و هیچە یاریزانێکە خەیتە ناوە بۆی گۆڵی بردنەوەت بۆ بکە، یاریزانەکە چێ لەختەیەکی خەشن بەکارێنێ کارتێکی سوور وەرەگرێ، یعنی زەمبی ڕانەر لەمایە چییە؟ ئێ نا ئێمە سەیری ئەتلەتیکۆ مەدرید ناکات، تا یاری ڕیاڵ مەدرید سەیری ئەتلەتیکۆ مەدریدی نەکردووە، بۆیە هەموو ڕۆژە سێ ئەنجامەکەی کرۆ کابینی ئەتلەتیکۆ مەدرید لەگەڵ ئیلچیا تەعادول بووە. ها بەخوا تۆ قەت ڕێک نابیتەوە، کابینی ئەتلەتیکۆ مەدرید بە ئیسپانیۆل دۆڕاوە، بەخوا تۆ قەت ڕێک نابیتەوە. نەک سەیری یارەکەی کرد بێ بزانێت چی ڕوویاوە چی ڕووی نایاوە. من پێشتریش تەکیدم کردوێتەوە وەلای من یعنی ئەتلەتیکۆ مەدرید بۆ ئەمساڵ تیپێکی زۆر زۆر ناوازەیە، پێشتر ژەموم تۆ پێش دێربی مەدریدی ژەم قسەیم کردووە، کۆمەڵی قسەشم کردووە لە سەرەتای وەرزەوە بۆ کۆمەڵەتی بەرپرسیارەتیم کەوتۆتە سەر. خوڕەتاقانە چوارواقی لە هەموو وەرشی دنیا بەقەد یاری بەرشۆنە و ڕیاڵ مەدرید چێژ نابەخشن. وەڵا لایەوە وایە بۆ شەڕەجنێ و ئارۆڵا یاری بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید عەیبی نییە، بۆ شەڕەجنێ و شەڕە دەنووکی ئەمە پەنارتی و ئەمە پەنارتی نییە و یاوەکو دوێنی مەجموعەی هاندەری ڕیاڵ مەدرید برادر منە و کۆرناڵی کە کۆندی گۆڵی پێکرد، جا تەبعەن بەر سەر یاراوخۆوە کەوێت تۆپەکە چێتە دەرەوانێ، تۆپەکە چێتە دەرەوانێ بێ خۆی ماڵی گۆڵی ڕیاڵ سۆسیداد دەیکەن و بە کۆرناڵی بەرشۆنە و بەرشۆنە گۆڵەکەی پێکاڵێ. ئیتە ئەمە یارەکە تەواو کۆتاییە، نقطەیەکی بچووک گەوراکەن. هەروەڵا بۆ شەڕە دەنوک و شەڕە جنێوە نەوەڵا عەیبی نییە، بەس ئێمە کە سەیری ڕاضەمان کردووە بەخوای گەورە من بەس ناوی ڕیاڵ مەدرید مەبینی ناو بە ناو دەرەکەو من کە خۆم سەیر کردم ناوی بەرشەلۆنە هەر نەبووە لە ڕاضەیە. هەر شتێکی دیار نەبوو، کەس باسی بەرشلۆنەی نەکردووە. مجموعەیە هاندەری هاوڕێ هۆڵندیم هەبوو جمهوری بەرشەلۆنە بوون، مجموعەیە هاندەری بەڕازیلیش کە جمهوری ڕیڤاڵدۆ بوون لەگەڵ بەرشەلۆنەیا بوون. ئیتر تاو مجموعەیەکی کەمیشە بوو هاندەری ڕیکێلمی بوون لەگەڵ بەرشەلۆنەیا بوون. ئێم دواییە کە مەوزوعەکە بوو بە سۆشیال میدیا و بوو بە شەڕە جنێو و هاتووریای حەکەم و حەکەمکاری، ئەروەڵا ئاوا بووی. نا نەوەڵا ڕیازە لای من سایە پێنجی بەرشەلۆنە و ڕیاڵ مەدریدە، سایە نۆ پێنجەکەی تیپەکانی ترەوە. با چاک چاک دڵنیابی قورە تاقانە چوارباخی بەشکە زۆر زۆر دڵنیابی لەو لای من کەمترین ئەمەیە. لەبەرەوە هەر بەو خۆشیە شالێ من ڕێگە چم باسی ئەرسناڵەکەم. ئەرسناڵ لەبەری هەموو کەس باسی بەرشلۆنە و ڕیاڵ مەدریدان بۆ گا بڕۆن سێ و چێژەکەن کە بزانن ئەمەڵێ و کۆرناڵە کۆرناڵ لە بۆڵێ و پەنارتی و پەنارتێ نەبوو. لەبەرەوە من ئەمڕۆ هەر باسی بەرشلۆنە ناکەم، ڕێگە چمە سەر باشی ئەرسیناڵ و نیوکاسڵ و چمە سەر میلان و ناپۆلی. سەرکەوتنە بۆ ئەرسیناڵ چ گرنگیەکی هەبوو؟ بۆ من سەرکەوتنێکی زۆر زۆر تایبەت بوو. بۆ من سەرکەوتنێک بوو کە وەڵامی کۆمەڵێ پرسیارم ئەویست. بۆ نمونە تۆ هاتوویتەتە هەفتەیەکەوانێ لیڤەرپوڵ شکستی خواردووە، باشە یعنی چێڵسیە شکستی خواردووە، ینی تیپەکان وەزعێکی باشیان نییە لە ئەوروپا، دەرفەتێکی ئەوەت هاتووەتە بەردەم جیاوازیەکەت کەم کەیتەوانێ لەگەڵ ڕکابەرەکەتدا. تۆ هاتووی ئەرسناڵ یاریی خراپی نەکرد، بە من مەڵێن یەک و هیچ لە دوا بوو. ئەرسناڵ game یەکەم خۆتان بینیتان یاریی زۆر باشی کرد، هەلەکان لەدەست برا، پۆپ ڕێگری لە گۆڵی ئەرسناڵ کرد. game ی دووەم بە هەمان جۆر ئەرسناڵ بە باشی دەستی پێکرد و یاریی زۆر زۆر ناوازەی کرد، درێخی لە یارییان نەکرد، بەڵام سەرکەوتنەکە گەیشتە حاڵەتەکانی کۆتایی. ئێ ئەم سەرکەوتنە گرنگە بۆ تیپێک کە تۆ بتەوێت، یعنی تۆ ئەگەر بتەوێ بتەوێ نەتیجە بێنی، بتەوێ ڕکابەری بکەی، ئەبێ بەم جۆرە بیت نیشانمان بی کە ڕکابەریەکەی. کاتێ تۆ دەزانی هەموو تۆپەکانی تر پۆپ دەیگێڕێتەوە، نقطەیەکی تر بەکارێنی، ئەویش چییە؟ هەڵدانی سەر بەڵام بە تۆپی جوڵاو، یاریکردن بە تۆپە جوڵاوەکان. سەیری کەن ئەرسیناڵ چەند کۆرناڵی over کرد بە گۆڵ نەگەی. هات چی کرد؟ بیرۆکەکە گۆڕا، نا ئەم کۆرناڵیان با over نەکەین. هات پلانێکی تریان جێبەجێ کرد، یاریان کرد، جوڵەیەکیان بە بەرگریکار و یاریزانانی نیوکاسڵ کرد تا بۆشایی میکێل مێرینۆ دۆزرایەوە، یاریزانەکە سا سەرەکەی لێ گۆڵ. یعنی پێشەوە ئەرسیناڵ چەند تۆپی over کرد کۆرناڵەکان، نیوکاسڵ زۆر باش تەختیە کرد بۆ هێرشبەرەکان. بۆیە ئەم هاو چی کرد؟ plan ی B بەکارێنا. ئەی خۆم ناکرێت over کەم over کەم over کەم over کەم. ئەمە خاڵی ئیجابیە، ئەمە شتێکی زۆر زۆر باش بوو. ئەنجە دوایەوە بەمە شیرازی تیپەکان تێکا، بە حاڵەتی کۆرناڵەکەش هەر گۆڵیان کردوانێ. بۆ لەبەی بۆشایەکەیان دروست کرد. تۆ دواجار کەەوە مکۆرناڵەمان هەڵڵا گۆڵمان پێ نەکرد، هاتین بیرۆکەیەکی ترمان بەکارێنا، بەم بیرۆکەی ئەرسناڵ گۆڵ کرد. بۆ ئێمە خاڵێکی ئیجابی. خاڵێکی ئیجابی تر بەدەستهێنانی سێ خاڵ لە ناو سەن جەیمس پارکە واتای نەفەس درێژی تۆیە، چونکە هەموو تیپێک کە چێتە نێو ئەم یاریگایە تووشی ئاستەنگی زۆر دەبێتەوە، تووشی ئاستەنگیی زۆر زۆر دەبێتەوە. بە تایبەتی خۆی دەرفەتێکی باش بوو کە لەم کاتانەیە چ لیڤەرپوڵ چ بەرشەلۆنە چ ئەرسیناڵ تاقیکردنەوەی خۆیان لە نێو یاریگای سەن جەیمس پارک ئەنجامدا و هەرسێکیشیان بە سەرکەوتنەوە هاتنە دەرەوانێ. ئەمە حاڵێ چونکە نیوکاسڵ پێکانەکانی بەتەواتی بێتەوانێ تیپێکی زۆر زۆر سامناکترە لەو یاریگایە وەک ئەوەی کە ئێستا پێشکەشی کردووە. بەڵام با من ئەلێرە لە پاڵم خاڵی جابێ خاڵێکی سلبیش بڵێم. ئەرسیناڵ هەموو گۆڵەکانی بۆ بە تۆپی وەستاو. یعنی ئێستا یاری سیتی گۆڵێکی تۆپی جوڵاوی کرد، شتێکی زۆر زۆر باش بوو بۆ ئەرسناڵ. بە جدی من پێت بڵێم ئێستا یعنی لەو یاریانەی کە ئەرسیناڵ یاری لێ گیرە بێ تۆپە وەستاوەکان ئەم تیپە فریاد ڕەسەکەن. بۆیە من دایم تەئکید لەو خاڵەکەمەوانێ ئەڵێم تۆپی پێ ئێستا یەک ستایل نییە. ئەو کەسەی کە هاو بۆی وتی ئەم ڕاهێنەرە خاوەن ستایلێکی دیاریکراوە بە تەنها بەم ستایلە یاریەکە بەخوا وانییە. غەڵەت حاڵی بوو و ئەیەوێ غەڵەتیش تۆ تێبگەینێ. تێگەشتی لێم؟ یا ئەوەتا زۆر دواکەوتووە ئەیەوێ بەمە خۆی ڕێککاتەوە. چونکە یەک ستایلی دیاریکراو لە تۆپی پێیان نییە. هانزی فلیک دوێنێ لەگەڵ بە ڕیاڵ سۆسیدادا زۆر ویستی بە تۆپی جوولاو گۆڵکا، گۆڵی بۆ نەکرا. گەشتە چی؟ گەشتەوەی بە تۆپێکی وەستاو گۆڵی کرد. یعنی ئیزافەی تۆپی وەستاو. با من پێتان بڵێم لە شێوازی یاریکردنی positional play ە گۆڵکردن بە تۆپی وەستاو لە 5% کارکردنی 95%ەکەی ئیریەتی وا خۆی کوشت 10%. یعنی تۆ وەکو دواچار ئەگەر positional play یاریەکەی gegenpress یاریەکەی لە تۆپی وەستاو. وەکو دواهەمین حەلی گۆڵکردن بەکارێنرێ لەم دوو شێوازە تاک تاک لەم دوو شێوازە یاریکردنەیە. بەڵام لە کلاسیک و لە کاتەناچۆ و لە ئەو ئەم شێوازەی کە ئێستا ڕاهێنەرەکان پەیڕەویەکەن لە هێرشی ڕاستەوخۆیان بەوەی کە پشت بێرشی ڕاستەخۆ ینی کۆمەڵەتی بن پشت بێرشی ڕاستەخۆڵ گەڕاوە بەسن ئەمانە اعتیمادێکی کۆلیان لە کولیان لەسەر تۆپە وەستاوەکان بەڵام ئەم دوو فکرێ ئەم دوو بیر و بۆچوونە نە لەگەڵەوانین بە تۆپی وەستاو گۆڵکەن بەڵامەوە تا دەیبینن ئەو کاتانەی کە تیپەکەیان قفڵە بێ ئەو کاتانەی کە تیپەکەیان ناتوانن گۆڵ بکەن ناچارن چی بکەن؟ ناچارن بچنەوە بۆ ڕێژەیە. بۆیە گرنگ نییە تۆ ستایلێکی دیاریکراوت هەبێ، گرنگ ئەوەیە تۆ بۆ هەموو جۆرەکانی یاریکردن ئامادەبی، بۆ هەموو شێوازەکانی یاریکردن ئامادەبی. یاری ئەرسناڵ ڕەخنە لە گواردیۆلا گرن، من هاتمە ئێرە پێم وت، وتم نە، ئەمە ژیرێتی گواردیۆلایە. ئێنریکی وەرزی ڕابردوو لە 60 خولەک بەرامبەر بە لیڤەرپوڵە لە ئاستۆن ڤێلا لە ناو ڤیلا پارکە کاکە هەر چووەوە ناو گۆڵەکە لە ناو گۆڵەکەی یاریە کرد ئێ ئەوەی نەکردایە باجیە دەرەکرا لەگەڵ ئارسیناڵ لەگەڵ ئارسناڵیش بەس گۆڵەکەی دیمبڵیان کرد دوای چوونەوە ناو گۆڵەکە دۆنارۆما و بەرگریکارەکان پاریس سانجێرمانیان ڕزگار کرد. ئێ ئافەرم ئەمە ڕاهێنەری ژیرە ماکە. هاتەوە ناو پارک دی فرانس هەر ئەونە گۆڵی کرد دوای ئەوەی ئەرسیناڵ زەختەکەی کرد لە گێمی دووەم هەموویانی گێڕایەوە دواوە هاتنەوە ناو گۆڵەکە. ئێمە ڕاهێنەری عاقڵ ئەیکا. بۆیە تۆپی پێ ستایلێکی دیاریکراو نییە. بە تەحەدا من ئەم قسەیەکەم باسی هەچ تیپێکم بۆ کەی بە یەک ستایلی دیاریکراو یاری ناکەی لێستەی تۆپی پێ بە بەرشەلۆنەشەوە. بە بەرشەلۆنە شەوانە یەک ستایلی دیاریکراو نییە، بەڵام تا ئێستا بایرن لەمە لای نەیاوە. بایرن تووشی ئەو ئاستەنگیە ناتوە کە بزانین لەم حاڵەتانەیە چیەکە. بەڕاستی پێتان بڵێم بایرنی کۆمپانی یەک ستایل و یەک نەفەس یاریەکە، بەس ئەم تیپە، ئەگینا تیپەکانی تر وان نین. تیپەکانی تر وا نیە وەکو حلول دەگەڕێنەوە دواوە وەکو بۆشایی دەیانێت فەراغی تر بدۆزنەوە کاتێک بەو شێوازە گۆڵیان بۆ ناکرێت شێوازێکی تر بەکارێنن ئەها من پێتەڵێم گۆڕینی شێواز زۆر زۆر گرنگە ئەمە نقطەی بەهێزە و هانزفلیک ئیزافەی شودلیانی لە دەرەوەی ناوچەی سزا بۆ یاریزانەکانی بەرشۆنە ئیزافە کرد ئەمە نقطەی بەهێزە ئەمە ژیری ڕاهێنەرە تۆ ناکرێ هەر بتەوێ بە پاسات بچیتە ناو گۆڵەکەوە ناکرێ ئۆڤەرکەی ئۆڤەرکەی بۆ یاریزان بەڵام خۆی بچێتە گۆڵەکەوە نا ئەبێ هەوڵ بەی لە تۆپی وەستاوە گۆڵکەی ئەبێ هەوڵ لە لێدانی دەروی ناوچەی سزاوە گۆڵ بکەی ئەبێ هەوڵ بەی تاکتیک لە کۆرناڵا بەکاربێنی وەکوی دیۆن کردی بۆ ڕاشفۆرد ئەمانە زۆ ئەبێ وەکوی ئەرسیناڵ تاکتیک لە کۆرناڵا بەکاربێنی ئەم ئەمە تاکتیکە ها سەیری کەن تاکتیک ئەوەیە ڕاهێنەری تاکتیکی، ئەم وشەیە غەڵەتە، تاکتیک ئەوەیە، تاکتیک ئەوەیە کۆرناڵەکە جوڵێنرا، دیۆنگ تۆپەکەی جوڵان، ڕاشفۆرد لە دەرەوەی ناوچەی سزا ڕاستەوخۆ تۆپەکەی ئاڕاستەی گۆڵ کرد، تاکتیکە. ڕایس پێشتر هەر ئۆڤەرێ کرد، تۆپەکەی هێنا، جوڵانی، هێنایەوە ناوەوەی، وەری گرت میکێل مێرینۆ، تۆزێ هاتە پێشەوە، بۆشی وەرگرت، تۆپەکەی خستە سەر مێرینۆ گۆڵی کرد، ئەوە تاکتیک بوو، ئەو گۆڵە تاکتیکی بوو. ئەوە تاکتیکە. نەک دانیشە لە خۆتەوە بە مشتێ بڵێی تاکتیک ئەوە تاکتیکە ئەو تۆپەی ڕاشفۆرد کە نەچوە گۆڵەوە تاکتیکە تێگەشتن لە برای خۆتان ئەمە بابەتەکەی بۆیە ئەم خاڵە وەکو ئەرسیناڵ وەکو پێم وتن ئەمە خاڵێکی باش بوو بەڵام وەکو خاڵە سلبیەکە لەوەیە کە ئەرسیناڵ ناکرێ بە ئاسانی گۆڵی لەسەر تۆمار کرد یعنی نیوکاسڵ بە دوو هەجمە گۆڵێکی لەسەر تۆمار کرد ئارتیتا بێ چاکاتەوە ئێمە بۆ سڵۆتیش باسمان کرد هەموو یارێ تۆ بە زەحمەت بە زەحمەت بە زەحمەت بە زەحمەت یاریە بیتوانێ کاتێ باجی تۆ ناتوانێت یاریە بینیتەوە بۆیە ئەم سیناریۆیانە زۆر گرنگل نەی بڕوا و تیپەکەی ئارتیتا ئەم سێ خاڵە من پێم وایە سێ خاڵێکی ئاڵتونی بوو ئەگەر ئارسیناڵ ئەم سێ خاڵی دەستەبەر نەکرایە ڕەخنەیەکی زۆر دەهاتە سەر تیپەکە و ڕەخنەیەکی زۆر دەهاتە سەر ئارتیتا و تەواوی میدیا جیانەکان تەواوی ئینگلتەراش ئەکەوتنە سەر ئەو حاڵەتەی کە باسیان لەوە کرد کە تۆ ڕۆحێتی بوون بە پاڵەوان بوون یعنی بەم جۆرە نابینێ بەسەر ئەو چاوانم سری کۆمنتەکەم کاکە کاک گۆڤەنجان بەسەر چاو وەڵایی کاک یوسف کاک یوسف ئەڵێ کەس گوێ لێ ناگرێ باسی دەوری ئیسپانی نەکەی دەوم باسی دەوری ئیسپانی ناکەم و با کەس گوێم لێ نەگرێ باشە دڵەکەم من باسی ناکەم ئللا لەو حاڵەتانی کە پێویستمە سەرنجێکم هەیە باسی ناکەم باشە دڵەکەم بەرنامەی خۆم هاوڕێیانی ترم لەگەڵ هایتر کێشەم نییە هاندەری کاتی پێویست چۆن باسی ناگەین تاوان. ئێمە ئینکاریمان لەوە نییە، لەبەر ئێمە لە کۆتاییش بۆ بینەرەکەی نەزانین بینەرێکی زۆری ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە هەیە، بەڵام دانانیشتین خەریکی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە بین. بۆیە ئێستا دەچمە سەر میلانیش ئینجا، بەڵام لە بابەتەکانما تێکەڵ یەکەمەوانێ و دوایش ئێمە لای کۆمنتەکانتان بەسەر چاو کاک گۆڤەنگیان بەسەر ئەوە شەڕە کۆمێنتی ئەوەیە یەکی ئەڵێ کاک گۆران ئەڵێ ئەڵێ کەناڵی جزیرە سپۆر ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەی گەورە کرد دواتر یوفا پاری پێبەیداکردن ئێ خۆی ئەم جیلەی کە دروست بووە لەو کاتەی بیۆن سپۆرتەوانێ ئەمانە هاندەری ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەن تێگەشتی لێم باسی ئەوە ناکەم کە پێشنەوەکان سەیری یاری کردووە لە پەنجەی دەستان لە پەنجەی دەست باسی هاندەرە هۆڵندیەکان ناکەم کە جمهوری بەرشەلۆنەن باسی ئەو بەڕازیلیانە ناکەم کە جمهوری ڕیڤاڵدۆن ئەوانەی تر بۆ سەردەمی زێڕینی تۆپی پێ هاندەری بەرشەلۆنە نەبوون هاندەری ڕیاڵ مەدریدیش هەبوو یعنی من پێ دەڵێم ڕیاڵ مەدرید هەبوو هاندەری هەبوو کاکە نەوەش ئەبتاڵی برد 2000 ئەبتاڵی برد ئەو کاتە زۆرتر بە ئەبتاڵ دیار بوو خولەکان زۆر زۆر دیار نەبوو هاندەری میلان هەبوو مانچستەر یونایتد هەبوو لیڤەرپوڵ هەبوو یۆڤانتۆس یۆڤانتۆس هاندەرێکی بەخوا من لە مناقەشەی خۆما ساڵەکانی 2001 و 2002 تا 2003 و 4یش ئەوەندەی مناقەشەی ڤالێنسیا کرا بۆ ڕکابەری خولی ئیسپانی ئەوەندەی مناقەشەی ڕیاڵ سۆسیداد و دیپۆرتیڤۆ لا کۆرۆنا کراونە باسی بەرشەلۆنە ناکرا بەخوای گەورە تا ئەو کاتی ڕۆناڵدینۆ ئەو کاتەی ڕۆناڵدینۆ ئەو ئینجا بەرشلۆنە هاتە ناو ناوانەوە. ئێ بەڵێ ئەم قسەی جەنابت تەواو. لەگەڵ گەورەبوونی بیەن سپۆرت و دواتری تر گرنگیدان بەم یاری هەیە و کاتە بیەن سپۆرت بۆ ئێمە کارتەکەی بای 140 دلار بوو ئێمە زۆر مهم بوو یاری یانەکانمان نەبینی لە خولا سەرەتای داخڵبوونیەوەمان بوو یعنی تر بە تەواتی بە ئیسراحەت یارەکانمان نەبینی بۆیە ئەم گەورەبوون و ئەمەش ڕوویدا ئەو جیلەشی کە دروست بوو بۆ جۆرە سەیریان کرد. چاوەڵا هەمووی بووە بە کۆمێنتی کاک یوسف و کاک گۆرانی ئەزیز. باش میلان ناپۆلی ئەلێگری کارەکانی مۆدریچ طبعا با من یەک شتان پێ بڵێم زۆر زۆر سەراحەت تێبگەن ئەوەی میلان خاوەنێتی لە تۆپی پێیە هیچ یانەیەک خاوەنی نییە. چۆن ئەم قسەیەکەم من تاوان باسی یانەکانی شامپیۆنشیپی ئینگلتەرا ناکەم باسی کۆمەڵێک یانی تر ناکەم کە لە چەند ناوچەیەکاندا بەڵام من باسی کۆرفازۆدی میلانەکەم باسی دەستە گشتیەکەی میلانەکەم کە لە نێو یاریگا چۆن هانی ئەم تیپایە هاندەری میلان لە نێو یاریگای سانسیرۆ کێتە نێویان یاریگاکەەوە بۆ ڕسمگرتن نایە بۆ ڕسم گرتن نا من یعنی سەیری ئێستا هاندەری لیڤەرپوڵ ئاکە یاری لیڤەرپوڵ دەست پێکا پێشەوە یاڵکەڵۆ نەڵێنەوانێ و دواتر دەست پێکەنەوانێ و کۆمەڵە شتی تایبەتمان هەیە بەڵام من باسی ئەو شەڕەنگێز و هوتاف و یعنی ئەو بڕۆن لە یاریگاکانی تریشام هاندەرانە چۆن ئەچن یانی باسم لەو ڕۆحێتیان دەرێ ئەوان بۆ ڕسم گرتن ناوێنە ناو یاریگا بەڵکو بۆیەن لە خولێکی یەک تا خولێکی نەوە بێدەنگ بوونیان نییە لەو یاریگایە و جاخوا بکات تیپەکەیان پێش نەکەوێ میلان تیپێکە نەگەیشتۆتە چامپیۆنزیگی وەرزی داهاتوو بەڵام تیپێکە هاندەرەکانی بەم جۆرە هاندانیەکەن. باسی ئەو ڕۆحیەتە و بۆکەم کە یاریزان کە درێسی میلان لەبەرەکە چ ڕۆحێتێکی بۆ دروست دەبێت. ئێمە لە ماوەی ڕابردوو بە بۆنی دەستکەوتەکانیەوە زۆر لۆکا مۆدریچمان بینیوە چ لە کرواتیا بێت چ لە تۆتنهام بێت چ لە ڕیاڵ مەدرید بێ ئەدریان ڕابیۆتمان زۆر بینیوە چ لە یۆڤانتۆس بێت چ لە پاریس سنجەرمان بێت چ لە مارسیلیا بێت چ لە فەڕەنسا بێ. بەس ئەم دوو یاریزانە بڕۆ بە نمونە وەربگرە لەم کە ڕابیۆ دەمە سێ یاری یاریەکە مۆدریچ پێنج یاریە لە میلانە یاریەکە بەس بڕۆن سری و ڕۆحێتەکەن کەم دوو یاریزان یاری پێکە کاکە مارک ڤان بۆمیل ساڵی 2010 پاش کاروانە وەرزشیەکەی لەگەڵ بەرشۆنە هاتە میلانەوە ماڵاوەییەکی بەڕێزی لەگەڵ بەرشۆنە کە خۆتان زان چەند دەستکەوتێ بوو لەگەڵ بەرشەلۆنە هاتە میلانەوانێ بە یەک نازناوی خولی ئیتالیا و ماڵاوای لە میلان کرد، دواترش گەڕایەوە ئایندۆڤن کە دەستکەوتیشی لەگەڵ ئایندۆڤنا هەبووە. بە گریان لە نێو یاریگای سان سیرۆ ڕۆی، دەبڕۆ ئێستاش لە ژیاننامەی خۆیا با باسی ئەو دوو ساڵەی یاریکردن تا کام یاریکردنیتان بۆ بکات لە میلان بزانە چ عشقێک لای دروست بوو. ئەمە جیاوازە لە هەر تیپێکی تر. بچمە سەر یاریەکەس، بچمە سەر ماسیملیانۆ ئەلێگری. من پێشتریش پێم وتن، وتم ئەلێگری ڕاهێنەرێکی ئینزیباتیە. ئەو کاتەش باسم لەوە کرد. وتم هاندەری میلان ئەبێ مەمنون بێ بۆی کە ئەلێگری ئەبێتەوە بە ڕانەری، چونکە بەشێکی زۆری هاندەرانی میلان بە خۆشمەوە لە ڕابردوو گلەیی زۆرمان لە ئەلێگری هەبوو بەهۆی ئەوەی دەستبەرداری پیرلۆ بوو، چونکە تاوانباری سەرەکی لە دەستبەرداربوون لە ئەندریا پێرلۆ ڕۆشتنی بۆ یۆڤانتۆس ئەلێگری بوو. لەبەرئەوەی ئەلێگری ویستی بۆ یەک ساڵ بۆندی پیرلۆ نوێ بکاتەوە، ئەلێگری ڕازی نەبوو مووچەکەی یانی بەو مووچەیە بەردەوام بێ و بە گالیانی وت، وتی من هاوشێوەی ڕابردوو پێویستم بە پێرلۆ نییە. بۆیە هاندەری میلان هەر لەو کاتەوە یانی ئەم قین لە دڵیان بەرامبەر بە ئەلێگری هەبوو. ئەمە سەبەبێ بوو. بەڵام ئێستا ئەلێگری کە ڕازی بووە بە ڕایەنەرایەتی میلان، یانی ئەبێ هاندەری میلان سوپاسگوزاری ئەلێگری بێ بۆی کە بەم کارە ڕازی بێ، چونکە ئێمە هەموومان ئەزانین میلان پێویستی بە ڕاهێنەرێکی ئینزیباتی بوو، ڕاهێنەرێک بوو کە عەسکەرتاریەت لەم تیپەیە بکە، هیچ یاریزانێک بۆ لەحزەیەکیش کەمتەرخەمی لەگەڵا نەکا. ئێوە زان میلان ماوەی ڕابردوو چەند گیرۆدەی دەستی کەمتەرخەمی لیاو و تیۆ هێرناندێز و پۆلیسیچ بوو؟ لەوەی کە تۆپێ لە دەستەیرا گەڕانەوەیان نەبوو، لەوەی کە تۆپ چەند تۆپ بە هەدەرەیرا کەس، بەڵام لای ئەلێگری ئەمە نییە، لای ئەلێگری ئەمە نییە. ئەزانن ئەگەر فۆنسیکا یا کۆنسیساوی داماو دەقەی 65 دەقەی 70 پۆلیسچی ببردایەتە دەریا، لیاوی ببردایەتە دەریا، توی ببردایەتە دەر، چ ڕەفتارێکیان لەنوان لەسەر کورسیە دەگەکە؟ تامشە خولەکی 57 پۆلیسیی بردە دەرانێ، زۆر بە حەماسەت و بە حاڵەتێکی جیاوازیش چووە دەرانێ. کەواتە ئەلێگری کۆمەڵێک کاری کردووە لە میلانە بەدەر لە تۆپی پێ، بەدەر لە تۆپی پێ ئەم کارانەی زۆر زۆر گرنگ بە بۆ میلان کە کردوێتی. توانای جەستەیی پەیوەندی بە ڕانەری توانای جەستەییەوە، پەیوەندی بە ئەلێگریەوە نییە. ئەوە ڕانەری توانای جەستەیەوەکە. بەس من باسی ئەو عەقڵیەتە ئەکەم، باسی ئەو دامەزراوەیە ئەکەم، باسی ئەو لێپێچینەوە لێپرسینەوە ئەکەم، باسی ئەو بەرپرسیارێتی ئەکەم کە لە خولێکی 90 لە خولێکی یەکتانەوە دەیدا بەسەر یاریزانەکان هەمووی ئەلێگریە. ئەمە پەیوەندی بە شێوازی یاریکردنەوە نییە. دواتر ئەگەر بێمە سەر شێوازی یاریکردنەکە، دیقەت بدەن، ئەلیگری شێوازێکی یاریکردن پەیڕەوەکە کە لەگەڵ کەرەسەکانی بەردەستیا بگونجێ. چۆن؟ یاریکردن بە پلانی سێ بەرگری. تۆ سێ دڵی بەرگری زۆر باشت هەیە، پاڤلۆڤیچ، گابیا، تۆمۆری. ئەنی هەرسێکیان بۆ تەعامولکردن لە خولی ئیتالی زۆر زۆر باش. لەگەڵ ئەمەیا هاتووە چی کردووە؟ هاتووە سالی مەیکەرز یاریزانێکی زۆر زۆر گونجاوە، سالی مەیکەرزی لە بۆڵۆنیاوە گەڕانەوە نێو تیم نەم یاریزانەمێ دەستبەرداری مە بە کاک بە ئیعارەی ڕۆمای هەبوو هێنایەوە کاکە وەرە من ئەمەمێ با لەگەڵ ئێ خۆمانە بێ وازی لێبێنن. خۆتان زان لە بۆڵۆنیا و لە ڕۆما هەردووکیان سالی مەیکەرز بەرزترین ئاستی خۆی پێشکەش کرد. کاکە من ئەم یاریزانەمەوێ بۆ شێوازی یاریکردنەکەی من گونجاوە. دەستبەرداری تیۆ بوو. لە بەرامبەرا چووی کێی هێنا؟ چوو ئیستۆپینانی هێنا کە لە ئیکوادۆریشا لەو باڵە چەپە هێرشبەریە یاریەکە، لە ڤیاڕیاڵیش پێشتر یاری کردووە، لە برایتنیش یاری کردووە. باشکە بزان من یاریزان معلومات و شتیم پێ یانە لە خۆ دانانیشم قسەی لەسەر بکەم کە لە ڤیاڕیاڵەوە چووە برایتن، دواتریش لە برایتنەوە هاتە میلان. ڕێک بۆم شێواز یاریکردنی گونجاو. لە دوا ساتەکانە چ گرێبەستێکی کرد ئەوەی کە لەگەڵ عەقڵیەتی منە ئەگونجێ. ئەدریان ڕابیۆ چەند ساڵێکە ناسینی هەیە، ئەزانێ ڕابیۆ دەتوانێت هاوکاری ئەم تیپە بکا، ئەزانێ ڕابیۆ دەتوانێت هاوکاری ئەم تیپە بکا. هەمووی ئەپرسێ لە لوکا مۆدریچ. ڕیاڵ بۆ نمونە بۆ ڕیاڵ دەستبەرداری بۆ کاکە وەڵا وبیلا وتەڵا من بەرپرسیارم لەم قسەی خۆم. لۆکا مۆدریچ ئەلیگری لە مەرکەزێکا یاری پێکا ڕیاڵ مەدید لەو مەرکەزە یاری پێ نەکردووە، تۆتنام لەو مەرکەزە یاری پێ نەکردووە، کرواتیاش مەگەر برۆزۆڤیچ غیاب بوو بێ ئینجا یاری پێگان لەو مەرکەزە یاری نەکردووە. بەڵام ئەم هاتووە لە ژمارە شەشی سەرفا یاریەکە ڕێک ڕاستەوخۆ ژمارە شەشەکەی میلان لوکا مۆدریچە. بەڵام چۆن ئەو ئازادیە یاتێ ژمارە شەشی لۆکا مۆدریچی ژمارە شەش داناوە، بەس هاتووە لە ڕووی پلانی یاریکردنەکە کاتێک تۆ لە عومقەوە هێرش ئەبەی ڕابیۆت یا فۆفانا هاوکاری مۆدریچن لە مانەوەیان لە هێڵی ناوەند، واتە کاتێ مۆدریچ سەردەکەوێ و پێویستی بە ڕێکخستنی هێرشە لە پێشەوە هێرشەکە ڕێکخا. ڕاستەوخۆ میلان ئەبێ بە دوو ژمارە شەش، ڕابیۆ و فۆفانا یەنە دوا مۆدریچەوانێ، مۆدریچ ئەبێ بە سەرکردایەتی ڕۆڵی ژمارە دە دەگێڕێ لە هێرشێکا کە پێویست بێ، بەڵام لە تەواوی یاری مۆدریچ ڕۆڵی ژمارە شەش ئەگێڕێ. هاتووە ئەلێگری لە شوێنێکا مۆدریچی داناوە بەشکە زۆر ماندوو نەبێ و هاتووە دوو یارمەتیدەری باش و دوو هاوکاری باشی بۆ داناوە بەشکە مۆدریچ زۆر سەرقاڵی تۆپ قەتعکردن و تۆپ گێڕانەوەمانە نەبێ. نا، تۆ ئیشت بەس ڕاگرتنی یاری تەنزیمکردنی یاری میلانە، دوو ئەرکت هەیە. تۆ یاریەکە ڕاگری لە هێڵی ناوەند لەگەڵ هاوکارەکانت، ئەو یاریە ڕاگری، تۆپ وەرگری ڕاگری، دواتر کاتێ تۆپمان هاتە لاو چوینە یاریگای تیپی ڕکابەر تۆ بناغەی هێرشەکە دروستەکەیتەوە. بە کێ؟ بە هاوکاری فۆفانا، بە هاوکاری ڕابیۆ و لەگەڵیشا سالیمایکێرز و ئیستۆپینان کە هەموویان بوونەتە هاوکارێکی باش بۆی کە مۆدریچ بە ماستە بەرزە دەرکەوێ. واتە مەرکەز گۆڕینەکەی ئەلێگری جێگەی ستایشە و هاوکاری هاوڕێکانیشی جێگەی ستایشە کە وایان کردووە مۆدریچ بە ماڕاستەیە دەرکەوێ. ئەمە تاقیکردنەوەیکی باش بوو بۆ قسەکەی ئەلێگری کەوتی ئێمە ئەمساڵ دەمانێت بگەینە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو. بۆیە ئەمە بۆ هاندەرانی میلان زۆر زۆر گرنگ بوو. کاک بۆتان ئەڵێ بۆچی لەوەتی تۆ هەیت، تاوان بەشی تر کۆمێنتەکە ئەڵێ بۆچی لەوەتی تۆ هەیت ناڕاستەوخۆ تێت لە بەرشەلۆنە بیت و بچووکی کەیتوانێ. وەڵی من باسەکەم هەر بەرشەلۆنە نەبوو، بەس پیاوێک گاتووە بە منەڵێ ئەڵێ بەس بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید، دانەیە گاتووە ئەڵێ باسی خولی ئیسپانی نەکەی بەرنامەکە و نییە. ئێمنیش وەڵاهی خو یعنی کاکە بۆتان بڕۆ کامەی عیملاقە لە بەرشەلۆنە یا بەرشەلۆنە یانەی ساڵی 2003 کامەی عیملاقە بڕۆ بیەنە گەرم قسەی من غەڵەت بوو پێم بڵێ غەڵەتی کاک من داوای لێبوردنتان لێکم. ئێ دڵەکەم ئەو سەردەمی من سەیری یاریم کردو بەرشەلۆنە ناوی لە ناوانە نەبووە، ئەمە لێیان نییە لە بەرشەلۆنە. ئێوەرە باسی سەدەی 21 بۆ بکەڵم کەس لە بەرشەلۆنە گەورەتر نییە لە سەدەی 21 مەگەر چامپیۆنزلیگەکانی ڕیاڵ مەدرید حسێب بکەین. بەڵام کە باسی ڕابردووم لەگەڵاکەی کابرا بە من ئەڵێ تۆ باسی خولی ئیسپانی نەکەی کەس سەیری ناکەی، من نەزانم تۆ ئاوا بە جزیرە سپۆرت وەکوی کە کاک گۆران وتی بە جزیرە سپۆرت سەیری خولی ئیسپانی کردووە. حاڵەتەکە بەم جۆرەیە بۆتان گیان نا نەوەڵا بەخوا من نە باسێکم نە ئیشیشم پێیەتی. ئەوە بۆ بە باسی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە هەموو کوردستان 200 کەس هاندەری میلان نییە. کاک ئومێد شێخ عومەر وەرە وەرە بە وەعد بە وەعد بەس لەم سلێمانیەیە 300 نەفەرت عایدی من بەس لە سلێمانیە 300 نەفەرت بۆ کۆکەمەوە هاندەری میلان بەس سلێمانی. دەوەرە بۆ لای من وەرە بۆ بەردەم کەناڵی ئاسمانی پەیام کاک ئومێد شێخ عومەر. تێگەشتی لەم تۆ لەوە چێ لە کۆڵانەکەی خۆتانەوە سەیریکەی بەو جۆرە تێبگەی. نا من بەس لێرە 300 بۆ کۆکەمەوە بەس لە سلێمانیە بە وەعد. دەوەرە بۆ لام ئەگەر بۆم کۆ نەکردی تاوانێ بڵێ کاک محەممەد تۆ پیاوێکی خراپی. کاک فەرهەنگ ئەڵێ تۆ کێشە چییە لەگەڵ پۆلیسی؟ من کێشەی ڕابردووم لەگەڵ پۆلیسی جێ کێشەی ئێمەم لێی نییە. و پێشم وتون وتومە مادام هەموو ڕانەرە پشتی پێ بەسێ کەواتە غەڵەتەکە منم غەڵەتەکە پۆلیسیج نییە. بەخوا دانیار گیان ناتوانم ئەو نیو کاژمێرە زیاد کەم. ڕێز و خۆشەویستیم قبوڵ فەرموو. بەڵتان.